سڵاوتان لێ بەڕێزان، هەروەک دەزانن ئێمە لە سایتی تۆماری کۆلێژی زانستدا چەند خزمەتگوزارێکمان داناوە. یەکێک لەو خزمەتگوزارانە ئەوەیە کە تەڵەبە خوێندکار دەتوانێت خۆی تۆمار بکات، واتە بۆ تاقیکردنەوەکانی کۆتایی ساڵ دەتوانێت بە کلیککردن لەسەر هەریەکە لەم دوگمانە خۆی تۆمارکە. مەسەن کەسێک کە دەیهەوێت لە بایۆلۆجی خۆی تۆمارکە، کلیکی لەسەر ئەم فۆرمە دەکا و پاشان دەچێتە داخلکردنی زانیاریەکانی وەکو ناوی خۆی، ئیمێڵەکەی و پاشان دەرسەکانی خۆی تۆمار دەکا. دوای تۆمارکردنەکە ئیمێڵێکی بۆ دەگەڕێتەوە و دەزانێت کە چ دەرسێکی هەڵبژاردووە. دوای خۆ تۆمارکردنەکە خوێندکارەکە دەتوانێت داخڵی ئەم بەشە بێت و بزانێت کە ئایا تۆمارکردنەکە سەرکەوتوو بوو یان نا. لێرەدا ناوی ئەو خوێندکارانی تێدایە کە خۆیان تۆمار کردووە، ئەو دەرسانێک کە هەڵیان بژاردووە بە شێوەی ئاسایی یان parallel، و ئایا ئەو تاقیکردنەوەی کە دەیانهەوێ بیکەنەوە first chance ە، second، third یاخود fourth chance ە. ئەگەر خوێندکارێکی ئەو بەشە نەبێت و خۆی تۆمار کردبێت، ئۆتۆماتیکیان فیلتەر دەکرێت. مەسەن بۆ نمونە ئەگەر کلیک لەسەر ئەو بەشە بکەین، بۆ نمونە نەفەر یەکەم کە لێردا خۆی تۆمار کردووە و ئیمێڵی خوێندکاری نەبووە، واتە خوێندکاری ئەو بەشەی نەبووە، ئۆتۆماتیکەن لە ڕێگای سیستەمەکەەوە فیلتر کراوە و نەهاتوونە لیستەکەوە. دوای کە خوێندکار چێکی ئەوەی کردەوە کە چ دەرسێکی هەڵبژاردووە بۆ کۆتایی ساڵ، بۆ تاقیکردنەوەکانی کۆتایی ساڵ، ئێمە بەشێک کەشمان داناوە لەنا ئەم سایتەدا کە پێی دەگوترێت attendance. لە بەشی attendance دا، واتە بەشی غیاباتدا، ئێمە بۆ هەموو قۆناغەکان و بۆ هەموو بەشەکان ئێمە سیستەمێکمان دروست کردو بۆ غیابات کە لە ڕێگای مامۆستایانی بەڕێزەوە ڕۆژانە غیاباتی خوێندکاران داخل دەکرێت. بۆ نمونە کلیک بکەین لەسەر ئەم بەشە، هەروەک دەزان ئەم زانیاران داخل کراوە، ناوی خوێندکارەکان، ئیمێڵی خوێندکارەکان، ناوی دەرسەکان و یەکەکانی و ناوی مامۆستایان بابەت و ڕۆژانی وانەکان لە ناو هەفتەدا. ئەگەر لێرەدا سێریکەن، ئێمە تەبعەن ئەو شیتەمان لەگەڵ تەنها خوێندکارانی ئەو بەشە share کردووە و هەروە مامۆستایانی ئەو بەشە تەنها دەتوانن ئەم شیتانە ببینن و خوێندکارانی بەشەکانی دیکە یاخود ستافی دیکە ناتوانێت ئەم زانیارانە دەستکەوێت و تەنها لە ڕێگای ئیدارەکانەوە، واتە هەموو سەرۆک بەشەکان و ڕاگرایەتی دەتوان access یان هەیە بۆ ئەم شیتانە. ئەگەر خوێندکارێک ئەگەر ئاگادارکردنەوەکانی بۆ هاتبێتەوە، وەکو هۆشیارکردنەوەی سەرەتایی، ئەگەر ئاگادارکردنەوەی سەرەتایی و کۆتایی و ئەگەر گەشتە فەسڵیش، لە هەموو حاڵەتەکاندا ئیمێڵێک بۆ خوێندکارەکە دەچێتەوە و هەروەها دوای کە خوێندکارەکە دەگاتە حەدی فەسڵ، واتە 15% تێدەپەڕێنێ، بە عوزرەکی، تەنانەت ئەگەر بە عوزرەکی مواجهش بێ، لایەن ئیداری ئاگدار دەکرێتەوە لە ڕێگای ئیمێڵێکەوە و پاشان خوێندکارەکە فەسڵ دەکرێت. تەبعەن ئەو زانیارانەی کە داخل دەکرێت لەم شیتانەدا لە کۆتاییدا دەچێتەوە بەردەستی لیژنەی تاقیکردنەوەکان. لیژنەی تاقیکردنەوەکان بە لە ڕێگەی ئەم فۆرمەوە و هەروەها ئەو فۆرمەی کە خوێندکارەکان بۆ تاقیکردنەوەکانی کۆتایی ساڵ خۆیان تۆمار کردووە، لیژنەی تاقیکردنەوەکان ناوی بەشەکە هەڵدەبژێرن، قۆناغەکە هەڵدەبژێرن و ئەو دەرسێک کە مەبەستیانە هەڵی دەبژێرن و بۆیان دەردەکەوێت، مەسەلەن ناوی خوێندکارەکە، کۆدی خوێندکار و ئایا چەندەم چانسێتی کە هەڵی بژاردووە. لە فۆرمی ژمارە دوودا بە هەمان شێوە ناوی خوێندکار و کۆد و چانسی خوێندکارەکە دەستنیشان دەکرێت. بۆ نەگەر ئەمە بیکەینە قۆناغی یەک، پاشان دەرسەکە هەڵبژێرین، بە نمونە classical mechanic، تەنها ئەوەندە خوێندکار، واتە 21 خوێندکار ئەم دەرسیان هەڵبژاردووە. لە فۆرمی ژمارە دوودا بۆمان دەردەکەوێت کە بەشێک لە خوێندکارەکان خۆیان تۆمار نەکردووە و ئەگەر هاتوو خوێندکارێک لە بەشی attendance دا مامۆستایانی بابەت غیابیان دابێت و غیاباتشی گەیشتبێتە سەروو 15% کە بە عوزری موەجەهیش تەنانەت ئەو کەسە فەسڵ دەکرێت لە بەشی تێبینیدا دەنووسرێت ئەم خوێندکارە بەهۆی غیاباتەوە فەسڵ کراوە. و بە هەمان شێوە بۆ بەشەکانی دیکەش دەتوانێت لیژنەی امتحانات ناوی بابەت ناوی بەشەکە هەڵبژێرێ پاشان قۆناغەکە هەڵبژێرێت و دواتری دەرسەکان هەڵبژێرێت. بەڵام چەند جار چەند چرکەیەکی دەوێت هەتاکو خۆی update دەکات و سیستەمەکە. بۆ نمونە ئەگەر academic debate هەڵبژێرن ئێمە لێرەدا وەختێک چاوەڕێ دەکەین ناوی خوێندکارانی قۆناغی یەکی بایۆلۆجی لێرەدا نیشان دەدرێ کە نزیکی 70 کەس خۆی تۆمار کردووە لە فۆرمی ژمارە دوودا ئێمە بۆمان دەردەکەوێت کە مەسەن بەشێک لە خوێندکارەکان خۆیان تۆمار نەکردووە و هەروەها لە بەشی تێبینیشدا ئەگەر هاتوو خوێندکارەکە لەو بابەتێک کە هەڵمان بژاردووە گەشتبێتە حەدی فەسڵ ئاماژە پێ دەکا. و هەروەها ئەو خوێندکار و ئەو مامۆستانەی کە مەبەستیانە سەردانی ئەم سایتە بکەن کە لەسەر domain ی زانکۆمان بنیاندراوە دەتوانن access یان هەیە بۆ ڕێنمایەکان کە ئەو ڕێنمایانەی کە پەیوەندیدارن بە خوێندکارەوە لێرە دانراوە و هەروەها لایەنی پەیوەندیدار بە تۆماری کۆلێژەوە دەتوانن دەستیان بکەوێت کاتێک شاد بۆ هەموو لایەکتان.